This is our first day in Brussels and we're absolutely loving it. The town is amazing, the architecture is beautiful, and it has this beautiful Christmas city spirit all around, like the tree, the lights, and this is definitely something we recommend for everybody to visit. This is one of the most beautiful cities in the world, I think. از دژنا کریستیان کریسمس پیروز دکم و سالها همی کردا پیروز دکم گلک کیف و خوشی بد و صحتی خوش بد. من دڵسۆز بەختیار خاوەنی پێشانگای سەرابنین. ئەمڕۆ لە 24 مانگ لە ترین ئەکادمی ئەم پێشانگایەم کردەوە کە تایبەتە بە وێنەکانی خۆم زیاد لە 100 ڕەسم وێنەکان بەشداریم پێ کردووەن. وێنەکان زیاتر باس لە چەند کەسایەتیەک دەکەن و هەروەها چەند تابلۆیەکی سروشتیشی تێدایە و ئەم پێشانگایە بە هاوکاری ترینین ئەکادمی و پرۆژەی بڕیارەکانم کردومەتەوە و زۆر سوپاسیانەکەم کە هاوکارێکی زۆریان کردوم و هەروەها سپاس بۆ ترین ئەکادمی و سپاس بۆ دایک و باوک و خێزانەکەم کە هاوکارێکی زۆر باشیان کردوم. ئەم پێشانگایە پرۆژێکی هاوبەشە لە نێوان ترین ئەکادمی و پرۆژەی بڕیارەکانم کە تێدا خاتونێکی دەستڕەنگین کە گەنجێکی دەستڕەنگین هەستاوە بە کێشانی چەنوێنەیەکی جوان بۆ تعبیرکردنی ئەو شتانی کە لە ناخی خۆیەتی و هەم پرۆژەیەکی باشە بۆ ڕێگەدان بە گەنجان لەم قۆناغەیە بۆ کاری خۆیان بکەن و کە تێدا هەوکو ئەرۆکو ئەبینین چەند وێنەیەکی جوانی تەیە کە تعبیر لە سروشت تعبیر لە ئەو شتانی کە لە ناخی خۆیەتی دەری بڕێوە. بەخوای قەمسەڵا ئێستا لەبەر ئەو زستانی بڕێک بارانەکە ئەو بارانە زۆر تاسیگرن نەفەر شتەکەی گران دەکات. ئێستا بخۆمان ئەم قەمسەڵانە ئێستا بە ئەوانەمە هەر قەمسەڵی هێنابێ پێش ئەو بارانەی بە 15 دەدا بە 13 دەدا ئێستا 20,000 هەژدە نیەتیانە ئەوان دێ سعرەکەیان گران کراوە بە بۆ بارانە ماشەڵڵا تاسیر لە بازاری کردووە. ناچاری بۆ خۆی دەبینە هێشتا نیو مەعاشەکەش بە تەواوی نییە ئیشی کار نییە ناچاریە من بێمە ئێرە ئەسلیبی عادیبی مشکلە نیە من نازانم شتەکە چێ کووە کو نییە نازانم لە چێن دەری لایتی وەچی مۆلی نیە ئێستا مۆل دیار دەلێەوە مارکێ لە فلانکە جێ هاتیە ئەم نازانم لە چێن دەگاتێ بەس مهم شتێکی دەبام گەرم کاتن و تەواو هەر بەس لە سەرمای قورتارمان کاتن قەلمان گەرم دی خەلاسەرەوە